ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی بەڵێ هەڵبژاردنەکان کۆتاییەتی پرۆسەی جیاکردنەوەی دەنگەکانی لە کەرکووک ڕاگەیاند. پرۆسەی دەنگەکان لە ماوەی قانونی خۆی یاسایی خۆی تەواو بوو لە شاری کەرکووک. دوێنێ ئاخر ئامارەکانمان لابوو هەمووی تەواو بووە و زۆری لەو وێزگانە گەیشتۆتە بەغدا و چەند وێزگەی کشمەوە کە دەرەنجامەکانی لێرەوە بەرەو بەغدات ڕەوانە دەگرێت بە بێخشتەیەک کە کۆمیسیۆن دایناوە و دوای ئەوە لە بەغات بچێتە مەرکەزی عەدو فەرزی ڕئیسیەوە و داتاکان داخل دەکرێت و ئەمێنێتەوە سەر ئەستۆی ئەنجومی کۆمیسیۆران و کۆمیسیۆن لە بەغدا تا تاوەکو نەتایجە بەرایەکان ئەلانەکەن و نەتایجی نهایش هەر لای ئەوانەوە ئەلانەکرێت و هەموو لایەنێک کەزانێت چەند دەنگی هێنەوە. بەڕێوەبەری گشتی کۆمیسیۆن لە کەرکووک گەشتری کرد. سکاڵای مولایەنەکان لەبەری پرۆسەکە وەرگیراوە و بەشێک لە سکاڵەکانیش لە کەرکووک یەکلایی کراونەتەوە. ئێمە وەکو شارەکانی کە بە پێی ڕێنماییەکانی کۆمیسیۆنی باڵا هەساوین بە ئیشوکارەکان و بە شێوەیەکی یاسایی و بە شێوەیەکی ئەو ئەنزیمانەی کە دانراوە لە کۆمیسیۆنەوە بەوە کارەکانمان بەڕێوە بردووە و ئەوەش کە سکاڵای شتێکی هەبووە بە پێی یاسا مەعامەلی لەگەڵ کراوە و ئیشەکان تاڕادەیەکی زۆر زۆر باش دەتوانین بە پێی یاسا و بە پێی ڕێنماییەکانی کۆمیسیۆن لە شاری کەرکووک بەڕێوە چوەکو شارەکانی تری عێراق. سکاڵەکان سکاڵا سێ جۆرە، سکاڵایەکی سەوزەیە، سکاڵایەکی زەردەیە و سکاڵای سووریشمان هەیە. سکاڵا سەوزەکان وابزانم هیچ تاسیرێکی نابێت لەسەر نەتایجە بەرایەکان و سکاڵا زەردەکانیش تەنانەت چارەسەر ئەکرێت. ئەمێنێتەوە سەر سکاڵا سوورەکان. سکاڵا سوورەکان ئەوە قسمێکی چارەسەر دەکرێت و قسمێکی پێویستی بە براری ئەنجومی کۆمیسیارانە کە یەکلایی بکاتەوە. لە ماوەی دەڕۆژدا پرۆسەی جیاکردنەوەی دەنگدانی گشتی و دەنگدانی تایبەت لە کەرکووک ئەنجام دراو و بڕیارە پاشکۆکردنەوەی داتاکان ئەنجامی بەرای پرۆسەکە لە بەغدا ڕابگەیەنرێت. عمەر غەریب، کوردسات نیوز، کەرکووک.